لەموانەیە دادەی نەسەر باسی چەند توڵێکی تایبەت بە سێ لێشتن لە ناو بەرنامەی ئەدۆبی فۆتۆشۆپ سەرەتا لە توڵ باردەباسی ئەم توڵاکی بە ناوی کیویک سێ لێشتن توڵ. کیویک سێ لێشتن توڵ وەکو لە ناوەکەی دادیارە بەکارهێنرێت بۆ سێلێتکردنی هەر ئۆبجێکتە یاخود هەر بەشێکی ناو وێنە بە شێوازێکی خێرا بە ومەرجێ ئەو بەشی کە مانەوێت جیای بکەینەوە ڕەنگەکانی جیاوازیەکی باشیان هەبێت لەگەڵ باگراوندەکە یاخود لەگەڵ بەشەکانی تری وێنەکەیە بۆ منە وێنەی ئەم کەسە بینین جیاوازیەکی باشی هەیە لەگەڵ باگراوندەکەی و بە شێوازێکی خێرا توانین جیای بکەینەوە یاخود ئەگەر دیقەتی قەراخی ئەم کەسە بێت ئەبینین جیاوازیەکی زۆری هەیە لەگەڵ باگراوندەکەیە تەنها لە هەر شوێنێکمانەوێت کلیکەکەین ماوسەکە ڕاکێشین واتە ماوسەکە بەسەر ئەو بەشانەیە ڕاکێشین کە مانەوێت لە باگراوندەکەی چیا بکەینەوە ئەبین بە شێوازێکی زۆر خێرا و بە شێوازێکی تا ڕادەیەک گور سێلێک بوو و پێویستە ئەو وێنەی کە مانەوێ کرداری کیویک سێ لێشتن توڵی بەسرا جێبەجێکن یاخود بەشێک لە باگراوندەکە چیا بکەینەوە کوالێتیەکی باشی هەبێت تاوەکو ئەم توڵە بتوانێت پێکسڵەکان یاخود ڕەنگی پێکسڵەکان بە شێوازێکی باشتر لە یەکتر چیا بکات و بتوانێت سێلێتیکە دوای ئەوی کەم بەشەمان سێلێت کرد دەتوانین هەر کردارێکی بەسرا ئەنجام بین بۆ نمونە لە ڕێگەی موف توڵە بیجوڵێنین یاخود بێنە سەر سێلێک توڵ ئینڤێرسکەین کە ئینڤێرسەکەی سێلێکتەکە لەسەر ئەم کەسە لاچێت و باگراوندەکەمان بۆ سێلێکتە بێت ئەتوانین لە ڕێگەی ئیری سەر توڵ و باگراوندەکە بسڕینەوە بەڵام پێش ئەوەی بیسڕینەوە وا باشە ئەم قوفڵەی سەر لایارەکە لابێن بۆی کاتێک سڕیمانەوە ڕەنگی باگراوندی نەداتی ڕاستەوخۆ بۆمان بگۆڕێ بۆ شەفاف ئەو کاتە توانین لەسەر هەر دیزاینە یاخود وێنەیەکی تر بە شێوازی شەفاف وێنەی ئەم کەسە بەکارپێنین هەروەها گەر وێنەیەکمان هەبێت مانەوێت ئۆبجێکتێک جیا بکەینەوە بۆ ئۆبجێکتەکە لە هەندێک شوێندا جیاوازی ڕەنگەکانی لەگەڵ باگراوندەکەی داکەم بێت بزانین لە ڕێگەی کیویک سێلێکشن توڵەوە چ شتێک ڕوویە کۆنترۆڵ زائید زووم یەکەم لە ڕێگەی هاند توڵەوە ئێچ دەسە کیبۆرد کەمێک ئەهێن مەملاوە دووبارە کیویک سێلێکشن توڵ لێرەدا کلیک یەکەم ماوسەکە جوڵێنم ئەبین چونکە ئەم بەشەی ئێرە لەگەڵ ئەم ئۆبجێکتە ڕەنگەکانیان زۆر نزیکن لێکەوە توڵی سێ لێشتن توڵ ناتوانێت لە یەکیان جیا بکاتەوە وێ کاتی ماوسەکەی بەسرا جوڵێنە بین کەمێک لە باگراوندەکەش سێلێکتە بێت یاخود ئەم بەشانەی ئێرا بینی کەمێک ناڕێکی تیا دروستە بێت ئەبینی ئەم بەشەی ئێرار زیاد سێلێکت بوو چەند جارێک ماوسەکەی بەسرا جوڵێن ئەبینی لێرەشدا بە هەمان شێوە بەشێکی باگراوندەکە سێلێکتە بێت واتە کاتێک ئۆبجێکتەکە جیاوازی ڕەنگەکەی لەگەڵ باگراوندەکەیان نزیکن لێکەوە کیویک سێلێکشن توڵ تاوەکو ئاستێکی باش ناتوانێت بۆمان جیا بکاتەوە وە لێرەدا ئەبینین ئەم بەشە زۆر باریکە ئەو کاتە توانین لە ئۆپشن باردا حجمی کیویک سێلێکشن توڵ کەم بکەینەوە کلیک لەسەر ئەم بەشە ئێرا بکەین سایزی کیویک سێلێکشن توڵ کەم بکەینەوە پاشان ماوسەکە بەسەر ئەم بەشەشدا جوڵێنین ئەبین لێرەشدا هەمان کێشەمان بۆ ڕوویات ئەویش بەشێکی باگراوندەکە سێلێک بوو بەڵام تەقریبان توڵەکە بووی ڕێکردینەوە ڕاستی سەرەتا بەشێکی زیاد سێلێک بوو بەڵام کە چەند جارێک بەسەرم بەشانەشدا جوڵانمان ڕێک بوویەوە ئەم بەشانەی ئێراش کۆنترۆڵ زائید ئێراش سێلێک دەکەم تا ڕادێک گونجاو ئێراشی بۆ ڕێکردینەوە بەڵام مەبینین لێرەدا کاتی ماوسەکەمان بەسەرا جوڵان لەگەڵ باگراوندەکە تێکەڵی کرد ئەتوانین کۆنترۆڵ زێد کەین ئەگەر کۆنترۆڵ زێدیش نەکەین ئەم بەشانەی ئێرەمان هەیە لێرەدا توانین دەستکاری بەکارهێنانی کیویک سێلێکشن توڵ بکەین ئەگەر مانەوێت کاتێک کیویک سێلێکشن توڵ دووبارە بەکارهێنینەوە ئەم سێلێکتەی پێشتر لاچێ لێرەدا ئەم بەشە یاخود ئەم ئۆپشنە چالاکین کە نیو سێلێکشنەکە یاخود لێرەدا ئەدی تو سێلێکشن مانەوێت هەر بەشێکی تر سێلێک کەین و ئەم سێلێکتە لانەچێت یاخود لێرەدا سەبڵ تراک فرۆم سێلێکشن کلیکی لەسەرەکەین بۆی ئەم سێلێکشنی ئێرا کەم بکەینەوە لێرەدا کلیکەکەم ماوسەکە بەسەر ئەم بەشانە جوڵێنم ئەبێت بە هێواشی بیجوڵێنین بۆی تا ڕادێکی باش کردارەکەمان بۆ جێبەجێ بکە بەسەر ئەم بەشانەشدا جوڵێنم ئەبین تا ڕادێک بەشەکانی بۆ ڕاستکردینەوە بەڵام هێشتا توانین بڵێین لە سەدا سەد یاخود دەقیقەیەکی زۆری نییە ئێمە لەم حاڵەتانەیە توانین توڵی تریش لەگەڵ کیویک سێلێکشن توڵا بەکاربێنین بۆنە ئەبینی کاتێک ئەمانوێت ئەم بەشانە ڕێککەینەوە ڕەنگە بە باشی ڕێک نەبنەوە ئەو کاتە توانین پەلیگناوەڵا سۆ توڵ بەکاربێنین بۆ منە لێرەدا مەوێت ئەم سێلێکشنە کەم بکەمەوە کەواتە لێرەدا سەبستراکت فرۆم سێلێکشن چالاک بێت لێرەدا کلیکەکەم
ئەبین ئەم بە شەکەم بۆیە لە سلکشنەکە بەڵام ئێرە بە پێچوانە و پێویستە زیادی بکەینەوە بۆ سلکشنەکە کاتە لێرەدا ئەدی تو سلکشن چالاکەکەین ماوسەکە بەسەر ئەم بەشانەیە جوڵام تاوەکو زیاتر زوومیشی بکەین باشترە بێت مام لێرەدا ئێمە بە خێرایی کردارەکە جێبەجێەکەین دەبڵ کلیکەکەم ئەبین ئەم بەشانەر هەنگاو لە دوای هەنگاو چاکیەکەین بۆیە توانین لە حاڵەتێکی وەها چەند توڵێک بەکارپێنیا خو لێرەشدا هەمان کێشەمان هەیە بزانین هە لە ڕێکەی کویک سلکشن توڵەوە بەشک و چاکبێ چاکیش نەبوو پەلیگناڵ لاستۆ توڵ بەکارێنین لێرەدا بێ ئاگادار بین سبتراک فرۆم سلکشن چالاک بێت چونکە ئێمە ئەمانوێ ئەم بەشە لە سلکشنەکە کەم بکەینەوە لێرەدا کلیکەکەم ماوسەکە ڕاکێشم تا ڕاتێک بۆی چاکردین ڕاستە لە سەدا سەنیا بەڵام تەقریبەن گونچاو ئەم بەشەی ئێراژ ماوسەکەی بەسرا جوڵێنین بەڵام ئەبین لێرەدا کێشەمان هەیە ئەم بەشەی قەنەفەکەشمان بۆسرێتەوە کۆنترۆل سێ لەو حاڵەتە لە ڕێکەی پەلیکنە لاستۆ توڵەوە ئەم بەشە چاکرد لێرەدا ئەمانەوێ ئەم بەشەی یەکەم بکەینەوە کاتێک ئەم کردارەی لە ڕێکەی ئەدی تو سلکشنەوە بەسرا جێبەجێکەین کردارەکەمان بە هەڵە بۆ جێبەجێەکە کەواتە لێرەدا بەشەکەی یەکەم بکەینەوە لەم شێوازە بینین ئەم بەشە ماچاکر بەشەکانی تیش یەک لە دوای یەک لە ڕێکەی پەلیگنە لاستۆ توڵ یاخود لە ڕێکەی ئەم ئۆپشنانەوە دەستکاریەکەین و چاکیەکەین توڵی دووەم لێرەدا بریتیە لە ماجیک وان توڵ ماجیک وان توڵ وەکو لە ناوەکەی دادیارە بەکارەهێنرێت بۆ ئەوی بە شێوازێکی سەحری و بە پێی ڕەنگ هەر بەشێکی وێنەمان بۆ سیلێتکە لێرەدا ماجیک وان توڵ چالاکەکەین پاشان ئەمانەوێت ئەم باگراوندە سپیە لە وێنە جیا بکەینەوە لە هەر شوێنێکی ڕەنگە سپیەکاندا تەنها کلیکەکەین واتە بێ کلیک و بمانەوێت ڕەنگە سپیەکانی تریش سیلێتکەین ئەتوانین دەستدەستە شیفت ڕاگرین پاشان بەشە سپیەکانی تیش زیادکەین بۆ سلکشنەکە یاخود دەستەسەر ئەڵ ڕاگرین هەر بە شێکمان بوێ لە سلکشنەکە کەمیەکەین یاخود دەتوانین لە ڕێگەی ئەم ئۆپشنانەوە دەستکاری زیادکردن و کەمکردنی سلکشنەکە بکەین هەروەها لە کاتی دەستکاریکردنی ئەم ئۆپشنانەدا ئەتوانین دەستکاری سلکتەکە بکەین بۆ نمونە لێرەدا کەنتی گۆسمان هەیە کە لە باگراون ئیری سەرتۆڵیشدا باسما کرد لێرەشدا بە هەمان شێوەی باگراون ئیری سەرتۆڵ بەکارهێنرێت بۆ دەستکاریکردنی ئەو ڕەنگانەی کە سنوریان بێکۆنیە بۆ منە لێرەدا بینین ئەم ڕەنگە سپیانە سنوریان بێکۆنیە و بەهۆی ئەم ڕەنگانەی تر لێکتر جیاکراونەتەوە کەواتە لێرەدا کەنتی گۆز ناچالاکەین پاشان کلیکمان لەسەر هەر ڕەنگێکی سپی کرد ما باقی ڕەنگە سپیەکانی تریشمان بۆ سێلێتکات هەروەها بێ ئاگادار بین لێرەدا ئەنتی ئێلیەیس لێرەشدا چالاک بێ بۆی کاتێک کۆنترۆڵ زایت زوومیەکەین لە قەراخەکانەوە صافیەک و نەرمێکی زیاتر لە سلکشنەکە دابوونی هەبێت کۆنترۆل سفر دووریەخەمەوە ئەتوان ئەو بەشەی سلکتم کردووە هەر کردارێکی بەسرا جێبەجێەکەم بۆ منە لە ڕێگەی ئیری سەرتوڵەوە بیسرمەوە بەڵام ئەبی ناسەزرێتەوە بە هۆکاری ئەوەی لێرەدا باگراوندەکە ڕەنگی سپی چالاکە و لێرەشدا ئەم قفڵە ناچالاک نەکراوە کلی لەسەر ئەم قفڵاکەین پاشان لێرەدا کلیکەکەین ئەبین باگراوندە سپیەکەمان بوەسرێتەوە یاخۆت دێنە سەر سلکت ئینڤێرسەکەین بۆی لە جادەی باگراوندەکە ئەم تەلانەمان بۆ سلێتکە ئەتوانین لە ڕێگەی بڕەش توڵەوە ڕەنگی بکەین کلیک لێ ڕاست سایزی بڕەش توڵەکە زیاکەین ئەو کاتە تەلەکە ڕەنگەکەین یاخود دەتوانین لێرەدا لایارێکی نوێی بۆ بکەینەوە پاشان بڕەش توڵەکە لەسەر لایارێکی نوێ بەکارپێنین باشتەوە بۆی هەر کاتی ویستمان لێرەدا ناچالاییکەین ئەبینین ئەو بڕەش توڵەکە لەسەر لایارێکی نوێ بەکارمان هێناوە لەگەڵ ئەم وێنەی داتێکەڵ نەبوو بەڵام ئەم بەشانە لەگەڵ وێنەکە داتێکەڵ بوو بۆ یە وەکووانەی پێشوو باسماکە لە کاتی بەکارهێنانی بڕەش توڵدا لە زۆربەی حاڵەتدا وا پێویستەکە لایارێکی نوێ بکرێتەوە یەکێک لە خاڵە لاوازەکانی ماجیک وان توڵ ئەوەیە ئەگەر باگراوندێک کۆمەڵە ڕەنگی زۆری تیا بێت ئەم توڵە ناتوانێت بە شێوازێکی سەرکەوتوو بۆ مان سێلێتکە بۆ منە لەسەر هەر شوێنێکم باگراوندە کلیکەکەین ئەبینین بە شێوازێکی ئاڵۆز ڕەنگەکانمان بۆ سێلێک دەکات یاخود لێرەدا کلیکەکەین ئەبین ناتوانێت باگراوندەکەمان لەم وێنە بۆ جیا بکاتەوە پێویستی بە کۆمەڵی هەنگاوی زۆر تاوەکو یەک لە دوای یەک ڕەنگەکان سێلێتکەین کەواتە لەم وێنەیەدا بەکارهێنانی کویک سلکشن توڵ گونجاوترە بەڵام لەم وێنەیاندا ماجیک وان توڵ گونجاوترە و بە شێوازی خێراتر بەشێکی وێنەمان بۆ سلێکت دەکات دەتوانین کرداری ماجیک وان لەسەر ئەم وێنەیە جێبەجێکەین ئەویش بەوەی ئەم باگراوندە ڕەساسیە سلێتکەین و لەم وێنەی چیا بکەینەوە کەی لەسەر هەر شوێنێکی ڕەنگە ڕەساسیەکە کەین
ئەبینی بۆ ما سلێکتەکە بەڵام کۆمەڵە کێشەمان تووشە بێ یەکەمیان ئەوەی بەشێکی ئەم وێنەیە یاخود ئەم کەسابین ڕەنی سپیتیایە ئەم دەمام کە سپیە کۆدەکەی نزیکە لەم ڕەنگە ڕساسیەوە بەهۆی ئەوەشەوە بەرنامەکە هەردوو ڕەنگەکەمان بۆ سلێکتەکات و ناتوانێت لێکیان جیا بکاتەوە یاخود لێرە دابین ئەم ڕەنگە ڕەساسیە کە بەشێکی تاریکی یاخود سێبەری ئەم کەسەی کەوتۆتە سەر ئەبین لێرەدا بۆمان سلێک نەبووە ئێمە لە ڕێگەی تۆلێرانسەوە کەمێک ئەتوانین ئەم کێشەیە چارەسەرکەین ئەویش لە بەشی ئۆپشن باردا توانی دەستکاری تۆلێرانسکەین بۆ منە تۆلێرانس سەرتا بگۆڕین بۆ 60 یاخود بگۆڕین بۆ 64 سیدوەکە کە ڕەتی دوو بکەین لێرەدا ئێمە لە ڕێگەی تۆلێرانسەوە دیاری ئەکەین ئایا ئەو کۆدانە یاخود ئەو ڕەنگانەی کۆدەکانیان لێکۆ نزیکن بۆ ماسیلێت کرێت یاخود بۆ ماسیلێک نەکرێت بۆ منە لێرەدا بین ڕەنگی ڕەساسی تۆخمان هەیە بەهۆی ئەم سێبەرەوە دروست بووە لەگەڵ ئەم ڕەنگە ڕەساسیە کاڵە ئەگەر تۆلێرانس زیاد کەین هەردوو ڕەنگەکەمان بۆ سلێکتەکە بەڵام کاتی تۆلێرانس کەم بکەینەوە ئەو ڕەنگانەی کۆدەکانیان لێکیشۆ نزیککەن لە ڕێگەی تۆلێرانسی کەم و بۆ ما سلێک نابێت کەواتە لێرەدا تۆلێرانس زیاد کەین بۆ ئەوەی بۆ ما سلێک بێت کۆنترۆڵ دی سلێکتەکە لابین ئەمجارە بۆ تۆلێرانسی 64 باکگراوندەکە سلێک دەکەین کاتێک لێرەدا کلیک ئەکەین ئەبینین ئەم ڕەنگە ڕەساسیشمان بۆ سلێک دەبێت بەڵام دووبارە کێشەی ترمان تووشە بێت ئەویش بە هۆکاری ئەوەی ئەم ڕوخسارە لێرەدا لە هەندێک شوێندا ڕەنگی سپیتیایە ڕەنگە سپیەکەشمان بۆ سلێکتەکە یاخود ڕەنگێک کە کۆدەکەی نزیک بێت لە ڕەنگی ڕەساسی کاڵۆ هەروەها دەمامکەکەشی بۆ سلێکتکردین کەواتە لەم حاڵەتانەیە ئەتوانین ڕێگای تر بەکاربێنین کۆنترۆڵ دی سلێکتەکەم لابێت تۆلێرانسێکی کەم بەکارێنم بۆ منە تۆلێرانسی نۆ بۆی ئەو ڕەنگانی کۆدەکانیان لێکۆ نزیکە بۆم سلێک نکات تەنها لە ڕێگەی کلیکەوە بۆم سلێکتکە لێردا کلیکەکەم ئەم بەشەی بۆ سلێککردم لێرەشدا ئەدیتو سلێکشن چالاکەکەم یەک لە دوای یەک کلیک لەسەر ئەم بەشانە شەکەم سلێکت یەکەم واتە ئەم ڕێگەیان سەرکەوت وترە لە چاو ئەوەی تۆلێرانس زۆر بێ لە هەر شوێنێکیشدا کێشەمان هەبوو بۆ منە بەشێکی زیاد سلێکت ببوو ئەتوانین لە ڕێگەی پەلیک ناڵاستۆ توڵەوە چاکی بکەین بۆ منە لێرەدا ئێمە مەبەستمانە ئەم بەشی سلێکشنەکە کەم بکەینەوە بۆیە لێرەدا سابتراک فرۆم سلێکشن چالاک بێت پاشان ماوسەکەی بەسەرە ئەجوڵێنین وکاتە ئەم بەشی سلێکشنەکەمان بۆ کەمە بێتەوە هەر شوێنێک تریش کێشەی تیاو یەک لە دوای یەک ئەتوانین چاکی بکەین یاخود ئەم بەشانەی ئێرابینین ئەم باکگراوندە بەشێکی لێ سلێک نەبووە دووبارە ئەتوانین لێرەدا لە ڕێگەی ئەدیتو سلێکشن ئەم بەشانە زیاد کەین بۆ سلێکشنەکە یاخود ئەم بەشانەی ئێرە یەک لە دوای یەک چاکیانەکەین هەروەها لێرەدا سامپڵ سایزمان هەیە ئەگەر بە کۆنترۆڵ زایدن وێنێ زووم بکەین تاوەکو پێکسڵەکان دەرەکەوێت سامپڵ سایز بە شێوازی پۆینت سامپڵ بە شێوازە بەکارهێنرێ ئەویش ئەوەی تەنها یەک سامپڵی پێکسڵە گۆرەگرین بۆ منە کلیک دێراکەین بەپێی ئەو سامپڵی پێکسڵی کلیکمان لەسەر کردووە پێکسڵەکانی تریشمان بۆ سلێکتەکە کۆنترۆڵ دی سلێکتەکە لابم لێرەدا ئەگەر بیگۆڕم بۆ شێوازێکی تر بۆ منە سێ بە سێ پێکسڵەکانم بۆ سلێکتکە کاتێک سێ بە سێ پێکسڵەکان سلێکتەکەین لێرەدا سێ پێکسڵ بە باری پانیە سێ پێکسڵ بە باری بەرزیە سامپڵی پێکسڵەکانمان بۆ وەرەگرێ لێرەدا کلیکەکەم ئەبین بە ڕادەیەکی زیاد لە چاو پۆینت سامپڵدا پێکسڵەکانی بۆ سلێکتکردین تاکو ئەڤەرێج لێرەدا زیاتر کەین سامپڵی زیاترمان بۆ وەرەگرێ تاوەکو پێکسڵەکانمان بۆ سلێکتکە لێرەدا ئەگەر بیگۆڕم 101 بە 101 لێرەدا کلیک لەسەر ئەم سامپڵەکەم ئەبینین عەدەدێکی زۆری پێکسڵەکانی بۆ سلێکتکردوین بەڵام بەهۆی ئەوەی پێکسڵەکان زۆر نزیکن لامە دەرناکەوێ بە کۆنترۆڵ ناخز دووریەخێن و تاوکو کردارەکەمان بۆ دەرکەوێ ئەبینین سامپڵێکی زیاتری پێکسڵەکانی بۆ سلێکتکردوین یاخود کۆنترۆڵ دی ئەکەین ئەمجارە کلیک لەسەر باکگراوندەکە ئەکەین ئەبینی مەسافەیەکی زیاتری باکگراوندەکە سلێکت دەبێت کۆنترۆڵ دی ئەمجارەی گۆڕمەوە پۆینت سامپڵ لێردا کلیکەکەم ئەبینین سامپڵێکی کەمتر یاخود عەدەدێکی کەمتری پێکسڵەکانمان بۆ سلێکتەکە واتە ئێمە لە ڕێگەی سامپڵ سایزەوە دیاری ئەکەین چەند عەدەدی پێکسڵەکان یاخود بەپێی کۆدی ڕەنگەکان بە چەند عەدەد پێکسڵەکانمان بۆ سلێکت کات و بەوەش باکگراوندەکە یاخود بەشێکی ڕەنگی ناو وێنەکە جیا بکەینەوە تووڵی سێمان هەیە لێرەدا بە ناوی ئۆبجێکت سلێکشن تووڵ
Object selection tool بۆ بەکارهێنرا هەر ئۆبجێکتێک مان هەبێ لە وێنەیەکدا بۆمان سلێت کات و لە باکگراوندەکە جیای بکەینەوە. پێش ئەوەی ئۆبجێکت سلێکشن تول بەکارپێنین لە ئۆپشن پاردا ئەم بەشەمان هەیە بە ناوی سلێت سەبجێکت. بزانین جیاوازی چی لەگەڵ ئەم تووڵەدا. لێدا کلیک لەسەر سلێت سەبجێکتەکەین. چاوەڕێکەین ئەبینین ئەم دوو باڵۆنە لە باکگراوندەکە جیاکاتەوە. ڕام لێرەدا کێشەیەکمان هەیە. ئێمە ئایا ئەگەرمانەوێت تەنها یەک ئۆبجێکت لە باکگراوندەکە جیا بکەینەوە. ئەوکاتە ناتوانین لە ڕێگەی سلێت سەبجێکتەوە کردارەکە ئەنجام بین. کەواتە پێویستمان بە ئۆبجێکت سلێکشن تووڵە بێت تاوەکو ئۆبجێکتێکی دیاری کراو بە تەنها سلێت بکەین. لێردا کلیکەکەین وە سەرەتا توانین مۆدی سلێتەکە بە شێوازی ڕێکتانگەڵ بەکارپێنین. لێرەدا کلیکەکەین وە پێشەوەی کلیکیشکەین پێویستە ئاگادار بین لێرەدا ئەم بەشە چالاک بێت. بۆی ڕاستەخۆ ئەو بەشەی سلێتمان کرد یاخود جیامان کردەوە بوومان سلێت کات و لەم بەشە جیای بکاتەوە. لێرەدا کلیکەکە ماوسەکە ڕاهێشم بەسەر ئەم باڵۆنەدا. ئەبینی سلێکتی ئەم باڵۆنە لابێت و تەنها ئەم باڵۆنە بۆ سلێکت دەبێت. یاخود ئەم جاریان کلیک لەسەر ئەم باڵۆناکەم و ئەم بەشە سلێکت دەکەم. ئەگەر ئەم ئۆپشنانەش بەکاربێن لێرەدا ئەدوو سلێکشن چالاکەین. بۆی کاتێک ئەم باڵۆنەشمان سلێت کرد ئەم سلێکشنە لانەچێت. یاخود لێرەدا مۆدی سلێکشنەکە گۆڕین بۆ لاسۆ. لێرەدا کلیکەکەین ئەمانەوێ ئەم باڵۆنە زیاد بێ بۆ سلێکشنەکە. چاوەڕێکەین ئەبینی ئەم بەشەشمان بۆ زیاد بوو. کۆنتترۆڵ زائید ئەبینین لەم باڵۆنەدا کێشەیەکمان هەیە. ئەویش بەشێکی باڵۆنەکە سلێک نەبووە. چونکە کۆدی ڕاکەی لەگەڵ باکگراوندەکە زۆر نزیکن لە یەکتر. ئەتوانین لێرەدا ئەدیت و سلێکشن چالاکەین. لێرەدا کلیکەکەم واتە کلیک بەسەر ئەو شوێنەیە کەم یاخود ئەو بەشە دیارییەکەم کە سلێک نەبووە. چاوەڕێکم ئەبین تا ڕادەیەک بووی سلێت کردین. یاخود لە هەندی حاڵەتدا ڕەنگە ئەم بەشەی باکگراوندەکەشمان بۆ سلێکت بێ. ئەو کاتە لێرەدا سەبتراک فرۆم سلێکشن چالاکەین. بەڵام کاتێک سەبتراک فرۆم سلێکشن چالاکەین پێویستە ئۆبجێکت سەبتراکتیش چالاک بێت بۆی بە شێوازێکی باش ئەو بەشەی زیاتەی بۆ مان کەم کاتەوە. لێرەدا کلیکەکەم ئەبینین ئەمەشە زیایی بۆ کەم کردینەوە. بەڵام ئەبینی هێشتا پێویستمان بەوەی ئەدیت و سلێکشن بەکارپێینەوە. چونکەم ڕەنگانە زۆر تێکەڵ لەگەڵ یەکتر. دەبین ئەم بەشەشمان چالاک کرد. توانیمان لە ڕێگەی ئۆبجێکت سلێکشن تول ئەم دوو باڵۆنە سلێکت بکەین. ڕەنگە وێنەمان هەبێ ئۆبجێکتی زۆر زیاتری تیابێت. ئەو کاتە لە ڕێگەی ئۆبجێکت سلێکشن تول چ ئۆبجێکتێکمان هەبێ بە شێوازێکی زۆر ورد ئەتوانی سلێکتی بکەین و لە باکگراوندەکەی جیا بکەینەوە. لەگەڵ هەر یەکێک لەم سێ توڵەی سلێکشندا بەشێکمان هەیە لە ئۆپشن باردا پێوتێ سلێکت ئان ماسک. سلێت ئان ماسک بە شێوازێکی زۆر ورتر هەر بەشێکی وێنەمان لە باکگراوند بۆ جیاکاتەوە. بەتایبەتی کاتێک ئاڵۆزی لە هەندێ بەشی وێنە لەگەڵ باکگراوندا بوونی هەبێ. کۆنتترۆڵ زائید ئەم وێنەی زوومەکەین. ئەهێنە ئەملا ئەبینین قژەسەری ئەم منداڵە لەگەڵ باکگراوندەکە تێکەڵبوونێکی زۆریان هەیە. ئێمە بەهۆی توڵەکانی سلێکتن و ناتوانین باسانی لێکتریان جیا بکەینەوە. کۆنتترۆڵ سفر ئێبەمە باری ئاسایی خۆی. لە ڕێگەی هەر یەکێک لەم توڵانەوە توانم ئەم ئۆبجێکتە یاخود ئەم منداڵە سلێت بکەم. ئەتوانم سەرەتا لە ڕێگەی ئۆبجێکت سلێکشن تول و سلێکتی بکەم. لێردا کلیکەکەم ماوسەکە ڕاکێشم تاوەکو بۆم سلێکت هەبێ. بەڵام ئەبین لە هەندێک شوێندا سلێکتەکەمان کێشەی تێیە. کۆنتترۆڵ زائید زوومیەکەین ئەم بەشەی ئێرە لە سلێکشنەکە کەمەکەینەوە. بۆ ئەو مەبەستە پێویستە سەبتراک فرۆم سلێکشن چالاک بێ و ئۆبجێکت سەبتراکیش بە هەمان شێوە چالاک بێت. بۆی کاتێک سلێکتەکەمان کەم کردووە بە شێوازێکی گونجاو کەم بێتەوە. ئەگەر ئۆبجێکت سەبتراک ناچالاک بێ کاتێک سەبتراکتەکە جێبەجێکەین ئەبین بە شێوازێکی لاکێشەی بۆمان جێبەجێ بێ واتە کەم و کوڕی تیابێ. کۆنتترۆڵ زێد لێرەدا ئۆبجێکت سەبتراک چالاکەکەین. باشان ئەم سلێکشنی ئێرە کەمەکەینەوە. ئەبین تا ڕادێکی باش ئەم بەشەی ئێرایی بۆ چارەسەرکردین. بەڵام لێرەدا کەم و کوڕی دروست بۆ ئەتوانین ئەم جارە لە ڕێگەی ئەدیت و سلێکشنەوە ئەم بەشە زیاکەین بۆ سلێکشنەکە. یاخود ئەتوانین لەگەڵیدا کویک سلێکشن تول بەکارپێنین. ئەم بەشانەی ئێرە لە ڕێگەی ئەدیت و سلێکشنەوە زیاکەین بۆ سلێکشنەکە. ماوسەکەی بە وردی بەسرە ئاچوڵێنین. کۆنتترۆڵ ناقەس دووری خوێنە بزانین لە هەر شوێنی تریشدا کێشە هەبێت چارەسەری بکەین. لە ڕێگەی هاندتوڵەوە یاخود ئێرش لەسەر کیبۆرد ئێهێنە ئەملاترە و دووبارە کویک سلێکشن تول سلێکت دەکەین. لێرەشدا ئەم بەشە زیاکەین بۆ سلێکشنەکە.
لێرەشدا ئەم بەشەمان هەیە کۆنتترۆڵ ناقص بزانین لە چی شوێنی تردا کێشە هەبێ چاکیەکەین. ئەم بەشەی خوارەوەش کەمێکی زیادەی لێ سێلێکت بووە، بەڵام لێرەدا پێویستمان بەوەی سەبدرافرم سێلێکشن چالاکەین و لە جاتیەوەی سێلێکشنەکە زیاد بێت کەم بێتەوە. لێرەشدا ڕادێک چاک بوو کۆنتترۆڵ سفر، ئەو کاتە ئێستا وێنێ ئامادەی بووی لە باگراوندەکەی جیابکەینەوە بۆ مەبەستە لێرەدا دوای ئەوەی سێلێکت ماکرد کردی لە سە سێلێت ئان ماسکەکەین. دوای ئەوەی سێلێت ئەن ماسکمان چالە کە ڕووکاری بەرنامەکە بەم شێوازێ لێدێ، سەرتا لای دەستە چەپ تووڵەکانمان هێم توڵانە هەرێکە و کۆمەڵە گۆڕانکاریمان بەسەر ئەو بەشەدا بۆ جێبەجێکە کە سێلێتمان کردووە. لەگەڵ هەر توڵێکدا کاتێک سێلێت یەکەین ئەبین لە ئۆپشن باردا ئۆپشنی توڵەکانمان پیشانە داواتە هەر توڵە و ئۆپشنێکی جیاواز لەخۆکرێ. هەروەها لای دەستە ڕاستی بەرنامەکە پرۆپەرتیسمان هەیە، لە ڕێگەی پرۆپەرتیس هۆتوانین کاریگەری ئەو توڵانە دەستکاری بکەین کە بەسەر وێنەکەدا جێبەجێ یەکەین. سەرەتا توانین لە ڕێگەی زووم توڵەوە ئەم وێنەیە زووم بکەین یاخوو کۆنتترۆڵ زای زووم یەکەین. هەروەها لە ڕێگەی هاند تۆڵ توانین شوێنی پیشاندانی ئەم وێنەیە دەستکاری بکەین. سەرەتا لێرەدا ئەتوانین کیوک سێلێکشن تول دووبارە بەکارپێنین، واتە پێش ئەوەی سێلێت ئان ماسک بەکارپێنین کیوک سێلێکشن تولمان بەکارهێنا. دوای ئەوەی سێلێت ئان ماسکیشمان چالا کرد دووبارە توانین بەکاری پێنینەوە. لێرەدا بینین ئەم بەشە کەمتر سێلێکت بووە، ئەتوانین ئەم بەشە زیاد بکەین بۆ سێلێکشنەکە، واتە زائید لێرەدا چالاکبووی، واتە ئەدیتو سێلێکشن. لێرەدا توانین سەبدرافرم سێلێکشن چالاکەین هەر بەشێک زیایە سێلێک بوو بێ کەمی بکەینەوە. هەروەها لێرەدا ریفاین ئیدجمان هەیە، ریفاین ئیدج بۆ بەکارهێنرێت کە باگراوندەکە لەگەڵ قەراخی ئەم وێنەیەدا یاخو قەراخی قژەسەری ئەم وێنەیەدا لێکتر جیا بکەینەوە. ئەتوانین کلیکی لای ڕاست بکەین سایزەکەی دەستکاری بکەین. لێرەدا کلیکە کەی ماوسەکە ڕاکێشین ئەبینین باگراوندەکە لەگەڵ ئەم قژە سەر لێکتر جیاکرێنەوە، واتە بە پێی ڕەنگ لێکتر بۆمان جیاکاتەوە. ئەهێنە ئەملا لێرەشدا ئەم قژە سەرمان هەیە باگراوندەکەی لێ جیاکەینەوە، چەند جارێک ماوسەکەی بەسەر ئاچوڵێنین دووبارە دێنەوە ئەملا. جاری واهەیە ماوسەکە زۆر ئەهێنە ناوە، ئەم بەشانی ناوەشمان لە باگراوندەکە بۆ جیاکاتەوە. لە کاتێکدا لێرەدا باگراوند بوونی نیە و لێرەدا ئەم بەشە چالاکە کەین پاشان وەکو خۆی لێەکەینەوە. کۆنتترۆڵ سفر ئەبین لە دوورۆ تاوکو ئاستێکی باش بۆی جیاکردوینەتەوە. وەگەر لە هەر شوێنێکیشدا کێشەمان هەبێت بۆم نەبێنە ئەم بەشەی سەرەوە، ئەبینین هەندێک شوێن زۆری لێ سەڵدراوەتەوە، ئەو کاتە ئەم توڵە بەکاری هێنی بە ناوی بڕەش توڵ. ئەم بڕەش توڵە هەمان بڕەشی بەشی توڵبارە. لێرەشدا دووبارە بۆمان چالاک بوو بۆی هەر شوێنێکمان بوێ چاکی بکەین. لێرەدا پێویستمان بەهۆی ئەم بەشە وەکو خۆی لێ بکەینەوە، واتە کە لێی سڕدراوەتەوە دووبارە لە ڕێگەی بڕەش توڵە و بۆی زیاد بکەینەوە. کلیکی لای ڕاست ئەتوانین سایزەکەی بچووکتر بکەینەوە بۆی بە حجمی ئەم بەشە بێ کە سڕدراوەتەوە. ماوسەکەی بەسەرە جوڵێنی تاوەکو خۆیمان بۆ لێکاتەوە. و لێرەدا ئەگەر ئەم بەشە چالاکەین ئەبینین بۆمان ئەسڕێتەوە، دەتوانین کرداری بڕەش توڵ پێچەوانە بکەینەوە و بیگۆڕین بۆ ئیری سەر توڵ. کۆنتترۆڵ زێد وە خۆی لێکەینەوە. لێرەدا کلیکی لەسەرەکەین بۆی لە جاتی بۆمان سڕێتەوە قەراخەکەمان بۆ چاک بکات، واتە وەکو فڵچە لە جاتی ئەوەی بۆمان ڕەنگ کات هەر بەشێک زیاد سڕدرا بێتەوە وەکو خۆیمان بۆ لێ بکاتەوە. هەر شوێنێکی تریشمان هەبێت توانین لە ڕێگەی بڕەش توڵەوە چاکی بکەین. کۆنتترۆڵ زائید ئەتوانین توڵی تریش لەگەڵا بەکارپێنی بۆ منە لێرەدا ئۆبجێ سێلێکشن تول، لە ڕێگەی ئۆبجێ سێلێکشن تول ئەم بەشەی ئێرە کە زیاد سێلێکت بۆ توانین کەمی بکەینەوە. بۆ ئەو مەبەستە لێرەدا سەبدرافرم سێلێکشن بەکارهێنین، لێرەدا کلیکەکەین ئەم بەشەی بۆ کەم کردینەوە، یاخوو کۆنتترۆڵ زێد ئەتوانین لە ڕێگەی ئەم دوو توڵەوە کەمی بکەینەوە. لاسۆ توڵ بە شێوازێکی فری بەسەری ئاچوڵێنین، بەڵام ئەمە سەرکەوتوونی ئەو کولەوانەکانی پێشوا باسمان کرد لەرزەی دەست دروستە بێت و ناڕێکی دروستە بێت. لێرەدا لە ڕێگەی پەلیک ناڵا سۆتوڵەوە ئەم بەشە زیای ئێرە کەمەکەینەوە، بەڵام ئەبینین کردارەکەمان بە پێچەوانە بۆ ئەنجامەدا. کۆنتترۆڵ زێت پێویستە لێرەدا سەبدرافرم سێلێکشن چالاک بێت، ئەو کاتە کردارەکەی بەسەرا جێبەجێ یەکەین. ئەبین ئێستا ئەم کێشەی بۆ چارەسەر کردین.
بەڵام ئەگەر دیقەتی قەراخی ئەمێنێ بین، هێشتا لە هەندێک شوێندا کێشەمان هەیە. ئەو کاتە ئەگەرم توڵانە بە شێوازێکی باش نەیتوانی بۆمان چارەسەر کات بەشی پرۆپەرتیز بەکارهێنین. سەرتا ئێمە لێرەدا پێویستمان بەوا بێ ڤیو مۆدێکی گونچاو دابنێن. ڤیو مۆد لێرەدا سەرەتا ڕەنگەکەی دەستکاریەکەین. لێرەدا بینی ڕەنگی سوور بۆ باگراوندەکە هەڵبژێدراوە. هۆکاری ئەوەی ڕەنگی سوور بۆ ئەم باگراوندە گونجاوە لەم وێنێدا ڕەنگی سووری تیانە. ئەگەر ڕەنگی سوور لەم وێنێدا بوونی هەبووە، یاخود لە قەراغەکانەوە ڕەنگی سوور بوونی هەبووە، نەمانەتوانی لە ڕێگەی ڕەنگی سوورەوە ئەم وێنەیە لە باگراوندەکە جیا بکەینەوە. بۆ نمونە لێرەدا ڤیو مۆد گۆڕین بۆ شێوازێکی تر، بۆ منە بیگۆڕین بۆ ڕەنگی ڕەش. ڕەنگی ڕەشەکەش ئەگەر ئۆپاسیتیەکەی تۆخکەینەوە، ئەبین لەگەڵ قژە سەرەکە زۆر نزیکن لە یەک و ناتوانین لە باگراوندەکەی جیا بکەینەوە. یاخود ئەگەر ڕەنگی سپی هەڵبژێرین، ڕەنگی سپیش بە هەمان شێوە لا ماڕوو نابێت چون لە باگراوندەکەمان بۆ جیاکاتەوە. کەواتە ڕەنگێک هەڵبژێرین کە بە شێوازێکی گونجاو لەگەڵ وێنەکە یاخود ئۆبجێکتەکە جیاوازیان هەبێت. لەلێردا ئەڤەر لای هەڵبژێرین، لەگەڵ ئەڤەر لایشدا ئەتوانین خۆمان لێرەدا ڕەنگێک ئیختیار بکەین. بۆ نمونە من ئەیگۆڕم بۆ ڕەنگێکی پرتەقاڵی، پاشان ئۆکەی. هەروەها ئەگەر ئێمە لێرەدا هەر دەستکاریە بکەین، بۆ منە لێرەدا ڕادیەز زیادەکەین، ئەتوانین لێرەدا شەو ئۆرجینال چالاکەین. شەو ئۆرجینال بۆ واتە بەکارە هێنرێت هەر کردارێکمان بەسەر ئەم سێلێکشنەدا لە ڕێگەی سێلێت ئالماس کەوە جێبەجێ کردبێت پیشانمان بات، یاخود بۆمان بگەڕێنێتەوە شێوازی باری ئاسای یاخود ئۆرجینال. لێرەدا دووبارە ناچالاکیەکەین ئەمە ئەو کردارانەیە کە لە ڕێگەی سێلێت ئالماسک جێبەجێما کردووە. لێرەدا ئەگەر ڕادیەس کەمتر کەمەوە بۆی ئەو کردارانەی لێرەدا جێبەجێم کردووەک خۆی دەرکەوێت. کۆنتترۆل زائید لێرەدا کۆمەڵە کردداری تر جێبەجێیەکەین. سەرتا ڕادیەسمان هەیە. ڕادیەس بۆ بەکارهێنرێت سایزی قەراخی باگراوند و ئەم وێنێن بۆ دەستکاریکە. لێرەدا ئەگەر ڕادیەس دووبارە زیاد بکەمەوە، ئەبینی ڕادەی تێکەڵبنەکەیان بەم شێوازە لێکات. وەگەرمانی سایزەکەشی دەرکەوێت، لێردا کیویک سێلێکشن تول چالاکەکەین، پاشان شەو ئیدج لێردا چالاکەکەین. ئەبینین قەراغەکەی زۆر ئەستورە، کە زۆر ئەستور بۆ شێوازی تێکەڵکردنی باگراوند و وێنەکە یاخود جیاکردنەوەیان بە شێوازێکی زۆر ناڕێکە بێت. لێردا شەو ئیدج ناچالاکەم ڕادیەز کەمەکەمەوە، تاوکو ئاستێکی مام ناوەند بۆ منە 4 پیکسل بێ گونجاوە. هەروەها توانی سمارت ڕادیەسیش چالاکەین. کاتێک سمارت ڕادیەس چالاکەین بزانین چی ڕوویات. ئەبین لێرەدا کردارەکە زۆر دەرناکەوێت. کە ڕادیەس زۆر زیاد بکەین ئەو کاتە کاریگەریەکەی دەرەکەوێت. دووبارە سمارت ڕادیەس چالاکەین. ئەبین لێرەدا ڕادەی هاتنە ناوەی ئەم باگراوندە بۆ ناو وێنەکە کەمترەکاتەوە، واتە بە شێوازێکی باشتر لێکیان جیاکاتەوە. بەڵام سمارت ڕادیەس ناچالاکەین ئەبینین ڕەنگی باگراوندەکە زیاتر لەسەر ئەم وێنەیە دەرەکەوێت. بەڵام ڕادیەسەکەمان زۆر زیاد کرد، تەقریبەن تا 6 پیکسل بێگونجاوە. بەڵام لێرەدا بینین ئەم کراسی منداڵە لەگەڵ باگراوندەکە تێکەڵ بوون. دەمەتوانین لە ڕێگەی بڕەش توڵەوە دووبارە ئەم بەشەی ئێرە زیاد بکەین. بە هێواشی ماوسەکەی بەسەرە ئەجوڵێنم، یاخود ئەم بەشەی ئێرەش زیادەکەم ئەگەر هەر کەم کوڕێکی تیا بێت. ئێستا بینین تەقریبەن ئەم بەشانەی ئێرە گونجاوە. بەڵام هەستەکەم لێرەدا ناڕێکێکی تیایە. لێرەدا ئەم ئۆپاسیتیە کەمەکەمەوە بزانم ئۆرجینال چۆنە. بینی بەم شێوازێ کاتێک ئێمەش بڕیومانە، ئەبین لێرەدا کەمێک ناڕێکی بوونی هەیە لە ڕێگەی بڕەش توڵەوە توانم زیادی بکەم. بەڵام ئەبینی کە بە بڕەش توڵ زیادیەکەین هێشتا کەمێک ناڕێکی دروستە بێ. بزانین ئایا لە ڕێگەی ڕیفاین ئیجدەوە چارەسەرە بێت. ماوسەکەی بەسەرە ئەجوڵێن هین. ئەمام سالبە چالاکەی گۆڕین بۆ زایدەکە. ئەبینین لە ڕێگەی ڕیفاین ئیجدەوە چارەسەر نابێت، کەواتە پەلیک ناڵا سوتو ڕەنگە گونجاوتر بێ. لێرەدا بە وردی ئەم باگراوندە سێلێکتەکە، پاشان جیاکەمەوە. سابین گونجاوترە لە چاو پێشترە. بەڵام ئەبینین لە قەراغەکەیەوە ناڕێکیەک یاخود گرنج گرنجێکی زۆر هەیە، کەواتە پێویستمان بەم بەشانە ئێرابێ کە پیانەوترێ گلۆبال ریفاینمنت. سەرتا سموز زیادەکەین. کاتێک سموز زیادەکەین قەراغەکە ناڕێکیەکەی تیا کەمە بێتەوە وە گرنج گرنجی و ڕەقێتیەکەشی کەمترە بێتەوە، کەواتە سوتما لە سموز بینی بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە.
بەڵام ئەبین کاتێک سموز زیاد دەکەین لێرەدا هەندێک باگراوندەکە دووبارە لەگەڵ ئەم وێنەیەدا تێکەڵە بنەوە و کاتێک سموز زیاد دەکەین لێرەدا کەمێک ڕادیزیش زیاترەکەین. ئەمین هێشتا چاک نابێت ئەو کاتە لە ئۆپشنەکەی تردا چارەسەریەکەین. بێنە خوارەوە لێرەدا فیزەرمان هەیە. فیزەر بۆ بەکارە هێنرێت قەراخی ئەم وێنەی کە لە باگراوندەکە جاما کردوێتەوە بۆمان تەڵەخ کات. لێرەدا ئەگەر فیزەر زیادکەین ئەبین تەڵخێکی زیاتر بوونی هەیە، خۆت نەرمێکی زیاتر بوونی هەیە لە چاو پێشترە. پێشتر فیزەر ئەبینی ڕەقێتێکی مامناون بوونی هەیە، بەڵام کاتێک فیزەر زیاکەین ئەبینین هەمێنەکە و باگراوندەکە زیاتر لەگەڵ یەکتر تێکەڵە بن و ڕەقێتێکەشی کەمترە بێتەوە. بەڵام فیزەر لەم حاڵەتەدا پێویستمان نابێت، ئەتوانین بیگۆڕین بۆ سەفر. پاشان لێردا کۆنتراستمان هەیە. کۆنتراستیش بەکارهێنرێت بۆ ئەوەی جیاوازێکی زیاتر لە نێوان ئەم وێنەیە و باگراوندەکە دروستکە. لێردا ئەمە فێزەرمان دەستکاری کرد کۆنتراست زیاد دەکەم. کاتێک کۆنتراست زیاد دەکەین ئەبینین قەراخی ئەم وێنەیەمان زۆر بۆ تیژەکات، یاخود لێرەشدا ئەبینین تیژێتێکی زۆر دروست دەبێت، کەواتە لێرەشدا پێویستمان بە کۆنتراست نابێت. ئەم کۆنتراست و فێزەرانەکە ئمە لێرەدا بەکاری ناهێنی مەرجنی لە حاڵەتی تریشدا بەکاری نێنین. ڕەنگە حاڵەت هەبێت پێویستکە کۆنتراست خۆت فێزەر زیاد بکەین تاوەکو وێنەکە لە باگراوندەکە جیابێتەوە. پاشان شیفت ئیدجمان هەیە. شیفت ئیدج بۆ بەکاری هێنرێت ئەم قەراخەمان بۆ باتە دەرەوە یاخود بۆمان بهێنێتە ناوە. کۆنترۆڵ زاید زوومەکەین ئەگەر لەم بەشەی سەرەوەیە کردارەکە ببینین باشتر بێت. شیفت ئیدج باری ئاسایی لە سەدا سەفرە. ئێمە زیاد یەکەین ئەبینی کەمێکی قەراخەکەمان بۆ هێنێتە دەرەوە، بەڵام کاتێک ئەیگۆڕین بۆ سالب ئەبینی قەراخی ئەم باگراوندە یاخود ئەم وێنەیەمان بۆ هێنێتە ناوە. ئەمین باگراوندەکەی بۆ هێناوێنێتە ناوە بەمەش ئەم قژەسەرە لەگەڵ باگراوندەکە تێکەڵ بوو ناڕێکی دروست بوو، کەواتە بۆ ئەم وێنەیە شیفت ئیدج لە سەدا سەفر بێت گونجاوترە بێت. ڕەنگە وێنەمان هەبێ بیگۆڕین بۆ زائید گونجاو بێ، وێنەمان هەبێ بیگۆڕین بۆ سالب گونجاو بێ، بەڵام لەم وێنەیەدا پێویستمان پێ نییە. پاشان دێنە خوارترەوە ئەم بەشە گرنگەمان هەیە بۆ ئەوەی ئەم قەراخی قژەسەرە کە باگراوندەکەی لەگەڵ تێکەڵ بۆ چارەسەری کەین دیکۆنتامینەیت کەلەرسمان هەیە. لە ڕێگەی ئەم بەشۆ کاتێک چالاک یەکەین ئەبینین ئەو ڕەنگەی باگراوندەکە کە لەگەڵ ئەم قژەسەرەدا تێکەڵ بووە بۆمان ناهێڵێت و توانین ئەم بەشەش کەمتریش کەینەوە بزانین تاوەکو ڕادەیەکی باش، بەڵام کاتێک کەم یەکەینەوە هێشتا بینین باگراوندەکە بوونێمێنێت. ئەبێ بیگۆڕین بۆ لە سەدا سەد ئەو کاتە باگراوندەکەمان بۆ چیاکاتەوە. بەڵام ئەبینین هێشتا بزانین ئەگەر سموز زیاد بکەین، ئەبینی کاتێک سموز زیاد دەکەین لەگەڵ ئەم ڕێژی سەدیە بە شێوازێکی باشتر بۆمان چیاکاتەوە. ئەبین تا ڕادەیەکی باش بۆمان چیابۆتەوە. قەراغەکانیش کێشەیەکی ئۆتۆی تیانیە، نەرمێتێکی باشمان لە ڕێگەی سموز و ڕادیەسەوە زیاد کردووە. ئەگەر مانەوێت زۆر دەقیقتر دەستکاری کەین لەم شوێنانەدا ڕەنگی باگراوندەکە بەجێماوە لە ڕێگەی پەلیکنەوە لە سۆتوڵ و کەم یەکەینەوە یاخود لێرەشدا بۆ منە لێرەدا کردارەکە جێبەجێکەین ئەم قەراخی ڕەنگی باگراوندەکە کەمەکەینەوە، یاخود هێشتا پێویستمان بەوەی زیاتر بینە ناوە. ئەبین لێرەدا کەمان کردو لە هەر شوێنێک تریشدا دەستکاریانەکەین تاوەکو بە شێوازێکی ورتر ئەم ڕستنە لە باگراوندەکە جیای بکەینەوە. پاش ئەوەی ئەم ئۆپشنانەمان هەمی دەستکاری کرد هیچ کێشەیەکی نەما، پێویستمان بە ئاوتپوت تو ئەو بەشەیە کە لێرەدا هەڵەبژێرین. لێرەدا باشترین ڕێگە نیو لایەر وز لایەر ماسکە، واتە لە ناو هەمان دۆکۆمێنت تا بە شێوازێکی لایەرێکی نوێ بۆمان بکاتەوە و بە شێوازی ماسکیش. ماسک شێوازێکی گرنگە کە لەوانەکانی دواتردا باسی یەکەین، هەروەها کۆمەڵێک شێوازی تریشمان هەیە. بۆ نمونە لێرەدا نیو دۆکۆمێنت لە دۆکۆمێنتێکی نوێ بۆمان دانێ، یاخود لە ناو دۆکۆمێنتە نوێکەشدا بە شێوازی ماسک بۆمان دانێ، یاخود بە شێوازی سێلێکشن، یاخود بە شێوازی نیو لایەر. نیو لایەرەکە لێرەدا ماسکی لەگەڵ نیە، بەڵام لێرەدا ماسکی لەگەڵ بێ گونجاوترە بێ. دوای ئەوەی نیو لایەر وز ماسکمان هەڵبژارد و
اوکیەکەین یاخود پێش ئەوەی ئۆکەی بکەین ڕیمەمبەر سێتینگز وا باشە چالاکی بکەین بۆ ئەوەی هەر وێنێکی ترمان هەبوو نزیک بوو لەم وێنێ و بمانەوێت هەمان ئەم سێتینانەی بەسرا جێگیر بێ لێرەدا ئەم کردارە چالاکین هەمان سێتین بۆ هەر وێنێکی تر لە کاتی چالاکردنی سێلێت ئارماسک لێرەدا بەم شێوازێ لێدێ واتە بەم ڕێخستنە ژمارەکانمان بۆ دانێ دواتر ئۆکەی کاتێک ئۆکەیمان کرد ئەبینین ئەم وێنێ لە باکگراوندەکە جیابێت و پاشان دەتوانین لە ڕێگەی سۆلید کەلەرەوە باکگراوندێک بە شێوازێکی ڕەنگ زیاد بکەین بۆ منە ڕەنگی ڕەش پاشان ئۆکەی وە بێ ئاگادار بین ئەم باکگراوندە لە خوار و لایەر وێنەکەوە بێت ئەمە چۆنەتی بەکارهێنانی سێ تۆڵی گرنگی سێلێکشن کە بریتی بوون لە کیوی سێلێکشن تۆڵ ماجیک وان تۆڵ ئۆبجێکت سێلێکشن تۆڵ لەناو بەرنامەی ئەدۆبی فۆتۆشۆپ